گۆرانێکی شاد و بۆ دڵخۆشی و ئەنەرژی زانس کە لە ماوەیەکە زۆر زۆر کاری کوردی خۆمیش کارێکی شاد و پڕ ئەنەرژی بێ کە لەم کاتە خەڵکی کەمێ ناخۆشن و کەمێ ئەنەرژیەکان ها خوارەوە حەزەکەم شتێکی ئەنەرژی زاوە شادی و وەک حاڵەتێکی مثبەت و بێت بۆ ناو خەڵک و ئەمە ئەوەڵ جارە ئەوڵ پرۆژەی منەکە لە کوردستانە کاری کوردیەکەم کۆمپۆزی بی لەگەڵ کاکەڵکۆ زاهێرا بووە زۆر خۆشحاڵم بۆ ئەوڵ جار پێکەوە دەستمان بەئیش کردووە شارەکەی هێن کاک دەربازی ونسە و ئارنجەکەشی ئاریۆس کاک ئاریۆس گۆرانی پەلا یەکەمین بەرهەمە لەگەڵ هونەرمەند کاک جەمشید کە گۆرانێکی شادی گەنجانەیە دیارە کارکردن لەگەڵ هونەرمەندێکی بە ئەزمون ئاسان نییە یەکەمین کارە ئێمە و چەندین کاری کەشمان دەبێت لە ئایندەکانی تردا لەبەرەوەی سەلیقەیەکی جوانی هەیە بۆ خۆی شارەزایەکی باشی هەیە و ئەزمونێکی ماشەڵا زۆری هەیە لە پێشودا